وەڵاهی من شوێن و مەکانی ئەحەڕەش ئەزان. ئێ منیش ئەوەمەوێ دە پێم بڵێ فەرموو. کوێخا شتی وا چۆنە بێ باشە وا من شوێنەکەم پیشانە دوای پارەکە نەیامێ. نانە پارەکە دێمە کوڕم پارەکە حازرە. ئاخر کوێخا بەخوا من مەرجی خۆمم هەیە. ئادەی بزانم مەرجەکەو چیە. پێنج ملیۆنەکەم بەنێ بە کوڕەکەما ئەینێرم و دوای ئەوە شوێن و مەکانی ئەحەڕەشتان پێڵێم. ئەی باش کوا پێنج ملیۆنەکەی بەرێ. کوێخا پێنج ملیۆنی چی بەمێ خۆی مە غەشیم نین ئەوە پێ یامێ و نەهاتەوە. بیان نەرێ چاکێ ناسم سیقەم پیانە. باوکە بە قورعان ئەو سەوتە غەریب نیە لەلام. ئێ کوڕم ئەوە ئەوەیە کە جاڕ یاوتی پێنج ملیۆن گۆرەکە. ئەها ڕاستەکەی ڕاستەکەی. ئەرێ کوێخا جان تۆ وتی ئێمە ناسی؟ بەڵێ. ئێ وەڵڵاهی کوێخا لە هەموو جای ئێمە دەوڵەمەند ئێمەی نەناسیوە هەر خوێڕی و چەقۆیەشۆن و بێناموس ئێمەی ناسیوە. کورە ئەدەب سەد خوێڕی و بێناموس نا. داوای لێبوردنەکەم بەڕاست کوێخا چۆن ئێمە ئەناسیت؟ ئا لەو چەند ڕۆژەی پێشووە بیرێیە هاتمە سەر چەمەکە و کەوتمە ئاوەکە و کوڕەکەی تۆ منی ڕزگار کرد؟ بەڵێ بەڵێ ئا. جا زۆرم پێ خۆش بوو جا لەبەر ئەوە من نمەکم هێنابوو لەگەڵ خۆما ئێوە نمەکی منتان کرد پارەکەشتان نامەوە. پێڵاوی کوێخا خۆ من ئەو ناسمەوە ئەوە نەبوو منیش باسی ئەوم بۆ کردی وتم بە ناموسم بۆکم خواردوە زینوو بووە کە گازم لێ گرت وتی ئەی چۆن یەکتر ناسینەوە ئەی دە باشە مادام سیقە و پێمانە کوێخا دەبێنە پێنج ملیۆنەکە با بینێرمە ماڵەوانێ و منیش شوێنی ئەحەڕەشتان پێ بڵێم. ئەی دە کوا پێنج ملیۆنەکەی بەرێ. دەبێنە؟ دەی. چیم لێ کرد ئەوەت. بێنە بیرێ. ها کاک. کوێخا بژاردنی ناوێ. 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 بلە. گیان. ئەمە پێنج ملیۆنە بگرە. ئێ. بە ڕوخسەتی ئێوە دوو شتی عایلیمیان هەیە. ئا. بلە. گیان. ئەم پارەیە بگرە. ئێ. ڕێگە چیتەوە بۆ ماڵەوە بلە نیازت هەبێ بچی بۆ خاریج لە حدودی یۆنانیش بێ بە شەقەو هێنمەوە. نا نا باوکە گیان بەڵام یەک شتی ترەکەم. تەسلیمی دایکتی ئەکەی. خەم نەبێ بەڵام یەک شتی ترەکەم. چیە؟ لەسەر ڕێگا کە ڕۆشتمەوە وەستایەک و دوو کرێکار لەگەڵ پیکابێ لم و چیمەنتۆ ئەخەن لە حەوشەکەیا. ئێ بۆ چیتە کوڕم؟ ئێ باوکە گیان ئاودەستیش کە دروست ئەکەین؟ ئەرێ تۆ چیت؟ دەبێنە. ماچ؟ دەبێ نا نا ماچی چی؟ دڵم پڕە کلێنکسێکی کەم بدە. لە خۆشیە دڵم پڕ. بەقوربان باوکە گیان ببڕم. دەبڕۆ. بەقوربان. کوێخا گیان خواحافیز. خواحافیز. خوا لەگەڵ کوڕم ئاگات لە خۆ بێ ڕۆڵە سەریع. ئەو پیاوە لەگەڵ خۆو بەرو چوار پێنج پیاوی کە شوێنی حەڕەشمان پیشانە. نانا جا پێویست ناکا بەقوربان پیاوم لەگەڵا بنێریت و نازانم چی نانا پێویست بەوە ناکا. ئەی کوا ئەی کوا حەڕەش تۆ دەستمان کەوێ. ئێ حەڕەش لەبەر دەمتایە. چی؟ ئەی کوا ئەحەڕەش؟ ئێ کوێخا گیان من خۆم ئەحەڕەشم. ئەحەڕەشی تۆ شێت مەکەی چی ها؟ وەڵایی کوێخا تازە من تیاچووم من مادام ماڵ و مناڵم بە ئاواتی خۆی گەشت و لە فەقیری و نەگبەتی نەجاتیان بوو بشم کوژی قەیناکە وەڵایی ئەو ئەحەڕەشە وجودی هەر نیە لەسەر گۆی زەوی من وتم با ئەو ناوە دروست کەم خەڵک لێم بترسێت و خەڵک ئیتر وردە وردە زاد نەکا بەو ناوەیا بڕا بەس خۆم دزی بکەم. ناوکوژم نە نە بمکوژە ناوکوژم توخوا بمکوژە ناوکوژم مادەم تۆ ئەوەنەی پیاوێکی پیاوانەیت و خەمی ماڵ و مناڵەکەتە و نمەک بە حەرام نیت ناوکوژم لە عیبارەتی بەیانی شەوێ لێرە لای خۆم دەوامەکەی. ئاوا سبەینێ بێم؟ ئا سبەینێ وەرە. ئاخر دە کوێ خا وەڵا ئێستا من بڕۆمە وانێ ئەم جلە پیسانەم ژنەکەم ئەیشوات ئیعتیادیە بەیانی بە دەرپێ و فاینەوە بێم بۆ ئێرە. خۆ کەرنەکەی بە دەرپێ و فاینەوە بێی لەگەڵ ئەما بڕۆ قاتێ جلی جوانی شێباتە. دە باشە کوێ خا باشە. من یەعنی لە بەیانیەوە پیاوی تۆم؟ لە بەیانیەوە لێرە دەوامەکەی. خوایە لێو بەزیا بێ دەبێنە دەستێ ماچ کەم چونکە پیاوی وەکو تۆم لە هەموو ژیانما نەبینیوە لەسەر دەستی تۆشە تۆبە تۆبە جارێکی کە دزی ناکەم. ئا ئەبێ تۆبە بکەیت و بەلای دزیا نەچیت. کوێخا تۆبە کوێخا تۆبە کوێخا تۆبە و سێ جار. منیش ئەومەوێ قبوڵم کرد. تەواو دەبێنە باشە. دەستێ ماچ کەم. دەستێ زیارە دەکەم. دە بەسە ڕۆڵە دە بەسە دە بەسە دە بەسە دە بەسە دەی خوا حافیزت بێ. ئەی خوایە لێو بەزیا بێ ئەوە حەڕەشیشم دۆزیەوە. ئەوە خۆ مسیلەکەمی دزی ڕاکە بە دوای بێنەرەوە ڕاکە.